چالاکەکانی ساڵڕۆژی شەهیدکردنی ڕۆژنامەنووسکە گەرمیانی تا ساتەکانی شەهیدکردنی بەردەوامی هەبوو. پێش ساتەکانی شەهیدکردنی و ڕۆژنامەنووسە ژمارەیەکی بەرچاو لە چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی و گەنجانی ئازادی خواست لە بازاری قەزای کلاری ناوەندی داری گەرمیانەوە بە هوتافکێشان بەڕێکەوتن بۆ بەردەم ماڵی ڕۆژنامەنووسی تیرۆکراو کاوە گەرمیانی. ئەمەویستمان ئەو پەیامە بدەین بە دەسەڵات و هەموو ئەو دەستە ڕۆژانەی کە ئازادی خنکێن و یان ئەفلیجی کەن کە ئیتر چیتر ناتوانن نا سەردەشت عوسمان و نە سۆرانی مامە حەموو نەکاوە گەرمیانی بە تایبەت سەرەتا و کۆتایی و ئێمە هەر بەردەوامە بین و هەمیشە ئیدانی ئەو دەستە ڕەشاکەین کە دژی ئەم ئازادی ئەمەدەبوونی ئەم ژمارە زۆرە لە هاوڵاتیان و ڕۆژنامە نووسان لە شارە جیاکانی کوردستان لێرەدا لە ساڵیان لە سێمین ساڵیانی تۆرکردنی کاوە گەرمیانی بەڵگەیە لەوەی تیرۆرکردن ڕۆژنە ئێمە ناترسێنەیە و لە دوای کاوە دەیان و سەدان کاوەی تر دروست دەبن و بەردەوام دەبین لەسەر ئەو ڕێگایی کاوە گرتبووی. لە مەراسیمی شەوی شەهیدکردنی ڕۆژنامەنووسکە گەرمیانیدا چەندین وتار و پاچە شەعر و پەخشان پێشکەشکرا. خات و شیرین ئەمین هاوسەری ڕۆژنامەنووسی تیرۆرکرا و کاوە گەرمیانی لە وتێکدا بۆ ئامادەبووانی مەراسیمەکە باسیرەوە کرد کە هاوسەرەکەی تا ساتەکانی شەهیدکردنی سەرقاڵی ئامادەکردنی راپۆرت بوو بۆ ڕادوی ئازادی زمانحاڵی حزبی شیوایی کوردستان. پاشتیش برایەکی ئەو ڕۆژنامەنووسە لە ڕێگەی کەناڵی ڕێگاوە پەیامی قەرزاربوونی خانەوادەکەیانی بۆ خەڵکی گەرمیان و هەرێمی کوردستان ڕاگەیاند. ئێمە لە سەروبەندی ئەوەی کە کاوە لە 2015 مانگ لە مختەیە تیرۆر کرا هەموو جیهان ئەومان زانی کە خەڵکێکی زۆر خەڵکی کوردستان کە هاتنە دەمی کەیسەکە و خەڵکێکی زۆر دەنگی هەڵبڕی. بەڕاستی ئێمە قەرزاری هەندێک کەسین کە چینی ئازادی خوازی گەرمیان ئێمە هەتا ناتوانین تا مردن ناتوانین ئەو قەرزە بدەینەوە. باش سێ ساڵ لە تیرۆرکردنی شەهیدی خەڵەم کاوە گەرمیانی ساڵانە شەوی 56 مانگی 12 دەبێتە مەیدانی کۆبوونەوەی خەڵکی ئازادی خوازی دەڤەری گەرمیان و ناوچەکانی تری هەرێمی کوردستان. هەموو بە یەکدەنگ هاوار دەکەن ئازادی ئازادی قەڵەم ناشکێ هەموومان کاوە گەرمیانین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.